وتانەی لە یەکەوە نزیکن هەر هەینێک لە مزگەوتێکدا وتار بدرێت. ئەم ڕیارەش مامۆستایانی ئاینی کردووە بە دوو بەشە و بەشێکیان پشتگیری دەکەن و بەشێگیریکان دەڵێن بڕیارەکە بۆ دوورخستنەوەی مامۆستایانە لە وتاردان. وەزارەتی ئەوقاف و کاروباری ئاینی لە ڕێگەی پرۆژەیەکەوە دەیەوێت ژمارەی ئەو مزگەوتانە کەم بکاتەوە کە وتاری هەینیان لە سەنتەری شارەکانەوە دەست پێدەکات. بەرپرسانی وەزارەتەکە دەڵێن ئەم بڕیارە لە کابینەی پێشوو لە کۆنفرانسی وەزارەتەکەیان بڕیاری لەسەر دراوە. بڕیارەکەش بۆ هەموو مزگەوتەکانە و هەندێک مزگەوت لە یەکەوە نزیکن. وتارخوێندن تیاندا دەکرێت بە دەوری و هەر هەینێک لە مزگەوتێکدا وتار دەدرێت. ئەمە بڕیارێکی ئێستانە، بڕیارەکە بڕیاری کۆنفرانسی ڕێکخستنی گوتاری ئاینە کە لە ساڵی 2016 بە بەشداری 500 مامۆستای ئاینی سەرتاسەری هەرێمی کوردستان بەشداریان تێدا کرد. یەک لە ڕاستپاردەکانی کۆنفرانس ئەوەیە کە وتار لە هەرێمی کوردستاندا یەک بخرێت و کەم بکرێتەوە بە هەماهەنگی لەگەڵ ئەنجومەنی فتوای کوردستان. واتە ئەم قەرارە قەراری مامۆستایانی ئاینی خۆیەتیان، چونکە زۆر مزگەوتمان هەیە، زۆر لە نزیک یەکترن وتارەکانیان دەنگیان تێکەڵاوی یەکتر دەبی یان بە پێی پێویست لە ڕووی شەرعیەوە ئامادەبوانی مزگەوتەکە و نوێشخوێنان کەمن. یەکێتی زانایانی ئاینیش بوون بە دوو بەش و بەشێکیان پشتگیری پرۆژەکە دەکەن و بەشێکی دیکەیشان لەگەڵی دانین و دەڵێن ئەو بڕیارە خاڵی ناکۆچی ناو کۆنفرانسەکەی ئەوقاف بووە. جێگری سەرۆکی یەکێتی زانایانیش دەڵێت دەنگی ناڕازی هەر دەبێت، بەڵام دوجار زۆرینە لەگەڵ چ بڕیارێکدا بوو ئەوە جێبەجێ دەکرێت. لە بارێکم کردنەوەی وتارخوێندنەوە لە مزگەوتەکانی کوردستان، ئەمە بابەتێکە، نەک ئەمڕۆ ماوەیەکی زۆرە لەو کابینێش لە کابینی پێشووترش ئەو بابەتە تەرەح کرایە لەلایەن وەزارەتی ئەوقاف و لەلایەن مجموعە خەڵکێک. بەڵام لەبەر ئەوەی مزگەوت شوێنێکی حساسە، مزگەوت ماڵی خوایە، دەستکاریکردنی مزگەوت و ماڵی خوا بە هەر شێوێک لە شێوەکان بی و بە هەر شێوێک دەستکاری بکەی پێویستی بە دراسێشی زۆرە بۆ ئەوەی بە خەڵاب نەشکێتەوە سەر وەزارەتی ئەوقاف و یەکێتی زانایانیش. مامۆستایانی ئاینی بە گومانەوە لە بڕیارەکەی وەزارەتی ئەوقاف دەڕوانن و دەڵێن ئەزموونی تاڵیان لەگەڵ ئەو بڕیارانە هەبووە پێشتر وەزارەتەکە دەری کردووە بە تایبەتی دەرکردن و دوورخستنەوەی مامۆستایان لە وتاردان. ئەگەر من بەس لە بڕێکخستنە ئەوە بێ کە لە هەموو غەمی خەڵکی و مامۆستایان و مزگەوت و بۆی کۆمەڵشتی نەخوازرا و ڕوونەدا یان بۆ ئەوە بێکەوە ڕێک بخرێت تەنزیم بکرێت ئەوە مە لەگەڵی داین. بەڵام ئەگەر مەبەست ئەوە بێ کەسانی نەشیاو دابدرێن لە زی کەسانی شیاو یان دەنگە ناڕازیەکان یان دەنگە حەق بێشەکان کە ئێمە تەجروبەی تاڵمان لەگە وەزارەتی ئەوقافەیە پێشتر وشتانە لەگە ئێمە کراوە لەگە زۆربەی مامۆستایانی ئاینیش کراوە. ئەگە هەدەف و ئامانجەوە بێ بە بڕاستی ئێمە لەگەڵی نین و حەقوای هەموو مامۆستایانی ئاینیش ناڕازی بن. بە پێی ئامارەکانی وەزارەتی ئەوقاف لە هەرێمی کوردستان زیاتر لە 6000 مزگەوت هەن کە نزیکەی 5500 مزگەوتیان لە ئەوقاف تۆمار کراون و 3000 مزگەوتیش وتاری هەینیان تێدا دەخوێنرێت. هێرش قادرێن ئارتی هەولێر.